علی بابەجان سەرۆکی پارتی دیموکراسی و پێشکەوتن دەوا دەسەڵاتی تورکای بەهۆی ڕەتکردنەوە کێشەی کورد و ڕخنەی گرتووە و توێتی چاسەری کێشەی کوردا تگشتنی هاوڵاتیکی یەکساندایە علی بابەجان سەرۆکی دوا کە ماوەیەک لە کابیننی ڕەجبتەی بەرردۆغاندا وەزیری یابوووری بوو لە عکەباجیاببووتەەوە لە سەردانێکی میدانانیدا بۆشاری سمسوور عادیامان باکووری کوردستان ئاماژەی با کێشەی گۆور لە تورکیا کردووە حکومەتی ئا کەپە و مەهاپەی بەهۆی سیاسەتەکانی بەرامبەر با کێشەی کوور ڕەخ نەکردووە بەجان توویەتی کاتێک ها ڕەجبتەایی باردۆخان سەرۆ کۆماری توورکی ئاێت کێشەی کوردی و بەرپسیارری لە سەر شانی منیشە منیش لە نێەوە پارتەدا بووم ئەڵام دواتر دەوڵەت باخچەلی سەرۆکی پارتی بزودنەوەی نێتەوە پرست و دۆغۆ و پەرچینەک سەرۆکی پارتی ووطنی لە دەوری خۆی کۆ کردەوە ئێساڵێ کێشەی کوور نییە خۆی ئەگەر لە لایەک باخچەلی و لە لایکی دیکە پرینچک چک هبن زور اسایا که کشی کردیش رد بکاتوا سروکی پارتی دوار رایش گیند کشی کرده و دولت پێویستە مافا بن ئازادی کانی ازادی فرام بکات و دولت دبه با تایی دن مافی مروف دابنه چارەسەری سری کورد کرد لاتگشنی اولاتی یک ده. پیوست مو هاولاتی یک با تایی مافا سرطا کانی بدست بینه چان که تورکیا بە ناڕاستەوخۆ کە که تو دو خیبانگشه هل نو و کوبونو پارتتا سسیەکان بۆ ناو هاوڵاتیان دەسی پێکردوە پرسی کوردیشیکە لا پرسا سرەەکانی تووریا زۆربەی لاەنەکانی تووریا پررسەکە لە سەردەمی بانگەشی هەلبژاردننا بەکارێنن وڵام تا و کوی ئستا جگە لە پارتی دیموکراتی گەلان هەدەپ هیچ لاەنێکی دی باسی سۆگەرکردنی مافی دەستوری کوور ناکات لا بنڕەتیشدا ڕجاب تایب ئەردوغان حرکاتێک هەلبژاردنەکان نزیکە بێتەوە دەستکات باڕیکلامی دو کوردو هەررشی سوپا بۆ سەر ڕۆژااو و بەشوری کوردسان دەسپێکات.